ئەچینە لای تەوەری سێمی بەرنامەی ئەمڕۆمان، باس لە ئەو یەکە نیشتەجێبووانە ئەکەین کە لە شاری کەرکووک هەیە، بۆی بزانین quality ئەو یەکە نیشتەجێبووانە چییە. quality یەکەکانی نیشتەجێبوون لە کەرکووک لە نێوان خراپی و باشیدا پرسی سێمی گفتوگۆی ئەمڕۆمانە بێ و بەڕێز عەبدولستار عوسمان بەڕێوبەری دەستەی وەبەرهێنانی کەرکووک ڕاستەوخۆ لە ستۆدیۆکانمان لە کەرکووکۆ ئامادەیە لەگەڵمان. کاک عەبدولستار سڵاوت لێبێت بەیانیت باش بێت. وەک دەزانین کەرکوک هاوشێوەی شارەکانی تری هەرێمی کوردستان یەکەی کۆمەڵێک یەکەی نیشتەجێبوونی تێدایە، ئەمانە پێمان بڵێ quality ئەوەی کە نیشتەجێبووانی کە لە کەرکوکا هەیە لە چ ئاستێکدایە؟ بەڵێ بەیانی کوردسات نیوز باش، بەیانی هەموو هاوڵاتیان، هەموو بینەران بەیانی باشتر بۆ تۆ. ئێمە گە باس لە دەستەی وەبەرهێنان بکەین لە کەرکوک، بێگومان حتمما ئەبێ کێشە و گرفتی زۆرمان هەبێ لەو دەستەیە، هەوڵی جدیشمان داوە کە چارەسەری کەین. بەڵام ئەگە باس لە پرۆژەکانی نیشتەجێبوون بکەین، ئێمە 40 پرۆژەی نیشتەجێبوونمان هەیە تا ئێستا لە کەرکوکە، بەڵام تا ئێستا پێنجیان بە تەواوەتی جێبەجێ کراون و تەسلیمی هاوڵاتی کراون و ئەوانە. زۆربەی زۆری پرۆژەکانی نیشتەجێبوون لە ئاستێکی باشایە ئەگە بینە باری ئەگە middle ێک وەربگرین بۆ جێبەجێکردنیان، بەڵام کەم و کوڕی لە هەموو پرۆژەیەکە هەرە بێت. من بەش بە حاڵی خۆم سەردانی زۆربەی پرۆژەکانی نیشتەجێبوونمان کردووە، هەر لە یەکەم دەست بەکاربوونمە سەردانی دوو پرۆژەی کە گوایە ئەم پرۆژانە quality ێکی خراپن و ئەوانە، هەر لەوێنانە لیژنەی فەنیمان لەگەڵ خۆمانا بردبوو، لەوێ بڕیارماندا ئەو خانوانەی کە ئەو یەکانەی کە بە کەڵکی ئەوە نایەن کە چاک بنەوە ئەمانە، یانی دەستمان کرد بە ڕوخاندنی و بە بڕیاری لیژنەی فەنی و بە بڕیاری خۆشمان. پاشان وەبەرهێنەرەکەش تەبەن ئامادە بوو لەگەڵمانە بۆی بتوانین چارەسەری ئەو کێشانە بکەین وانە. سەردانی چەند پرۆژەی تریشمان کرد بە هەمان شێوە، یانە خانوو هەبوو پێویستی بۆ کە بێ ڕوخێنە ڕوخانومانە قابلە بە چاکردن. بەڵام ئەوە مانای ئەوە نییە کە تۆ هەموو پرۆژەکانمان کە پرۆژەی خراپن، بەڵێ پرۆژەی باشیشمان هەیە و خراپیشمان هەیە، بەڵام ئێمە وەک لیژنەی فەنی چاودێری تونێکەین، چاودێریی چڕێکەین بۆی بتوانین چارەسەری بکەین. باشە کاک عەبدولستار، باس لەوە دەکەیت کە بەشێک لە یەکەکانی نیشتەجێبوون کێشەی هەیە، دیارترین ئەو کێشانە خۆی لە چیدا دەمینێتەوە؟ گلەیی هاوڵاتیان چییە کاتێک کە ئێوە سەردانی یەکەکانی نیشتەجێبوونتان کردو ئەو پێنج پرۆژەی کە بە تایبەتتر تەواو بوون؟ بەڵێ چەند پرۆژەیەکمان هەیە هاوڵاتی گلەیەکی زۆری لەسەرەوانە. پرۆژەمان هەیە لە 2013 مۆڵەتی پێدراوە بەڵام تا ئێستا تەواوی نەکردووە. هاوڵاتیش حەقی خۆیەتی کە سکاڵا لەسەری تۆمارکا و سکاڵا لە تەنانەت لەسەر وەبەرهێنانیش تۆمارکا لەسەر ئەو مەوزوعە بۆی بزانین کێشەکان چییە و بۆچی وا دواکەوتووە. هەمانە مەسەلەن بۆ نمونە ئەگەر بیستبێتان لەم دوو ڕۆژەیە تەنانەت کەناڵەکانی زۆر باسی پرۆژەی نیشتەجێبوونی هەوارە بەرزاکەن، بەڵێ ئەو پرۆژەیە تووشی داڕوخان هاتووە، تووشی ئەوە هاتووە کە بەوە بەرهێنەرەکە نەیتوانیەوە کە تەواوی کا و تووشی عەجزێکی مالی هاتووە، تووشی ئەزمەیەکی مالی هاتووە. ئێمەش بەش بە حاڵی خۆمان وا هەوڵەدەین چارەسەری و مەوزوعە بکەین، چونکە کێشەیەک لە نێوان هەردوو تەرەفەکەیە. کاتی خۆی وەبەرهێنەرێ تەنازولی کردو بۆ وەبەرهێنەرەکەی دووەم، نەیانتوانی و کێشەکانی خۆیان حلکەن، ئیتر کێشەکان گەورە بۆتەوە، بۆتە مایە ئەوەی کە ئەو پرۆژەیە بوەستێ بۆ چەند ساڵێک. ئەو وەستانە وای لێ کردووە کە هاوڵاتی زەرەرمەند بێ لەم مەوزوعەیە. ئێمە هەوڵی جدیە دەین. ئێستا من چەند پێشنیارێکم. بەردەوام دەبین لەگەڵ زۆر بەڕێز عەبدولستار عوسمان بەڕێوبەری دەستەی وەبەرهێنانی کەرکوک کە ڕاستەوخۆ لە کەرکوکەوە لەگەڵمان ئامادە دەبێت. کاک عەبدولستار دەگەڕێمەوە سەر پرسیارەکەم، باس لەوە دەکەین کە ئەم پرۆژە یەکە نیشتەجێبوونانە و تایبەتتر ئەو پێنج پرۆژەی کە تەواو بووە هەندێک لە هاوڵاتیانی یەکەکانی نیشتەجێبوون گلەییان هەبوو، دیارترین گلەییەکان خۆی لە چیدا دەبینێتەوە؟ بەڵێ زیاتر گلەیەکان بۆ ئەوەیە کە ئەم پرۆژانە تۆزێک دوا کەوتووە لە جێبەجێکردنیان ئەوانە، بەڵام لە ڕووی quality یەوە زۆربەیان باشن، ناتوانین بڵێین 100%، بەڵام تا ڕادەیەک باشن. quality ش هەروایە لە پرۆژەی نیشتەجێبوون، چونکە تۆ مستەوای هەیە. هەندێک پرۆژەمان هەیە هەر خۆی مەسەڵەن بۆ نمونە low cost ە، middle cost ە، high cost ە، حتمما لە quality ە جیاوازیە بێ بۆ جێبەجێکردن و بەپێی ئەو پارەی کە ئەدرێ بەو یەکانە. بەڵام لە مودەی زەمەنی کە دواکەوتونە ئەم پرۆژانە ئەوە هۆکاری خۆی هەیە. چەند پرۆژەیەکمان هەیە هیچ هۆکارێک نییە، تەنها هۆکارەکەی ئەوەیە کە تووشی ئەزمەیەکی مالی هاتوو ئەو پرۆژەیە، ئەو وەبەرهێنەرە، بۆیە بۆتە هۆی دواکەوتنی. ئەویش ئیجرائاتی توندمان کردووە، تەنانەت چەند پرۆژەیەک هەیە ئێمە غەرامەی تاخیریمان کردووە تا گەیشتۆتە 6 ملیۆن دۆلاریش لەسەر ئەو پرۆژانە، بۆ نمونە هەوارە بەرزان. باشە هەروەها پرۆژەی تریش. بەڵێ کاک عەبدولستار خۆت لە نزیکەوە دیارە ئاگاداری و سەردانی بەشێک لە یەکەکانی نیشتەجێبوونت کردووە زۆرێک بیان بەشێک لە هاوڵاتیان باس لەوە دەکەن کە ئەو یەکە نیشتەجێبووناین تیایدا دەژین دیوارەکانیان درزی تێبووە ئەڵبەتە ئەم درزە لە لایەکەوە نییە لە چەند لایەکەی و ئەمەش کاریگەری دەروونی لەسەر ئەو هاوڵاتیانە دروست کردووە بۆی کە لە هەر بارودۆخێکا بێ ئەم یەکە نیشتەجێبوونانە دابڕمێ بەسەریاندا. هۆکاری ئەمە چیە؟ ئایا ئەمە خراپی کوالێتیە یان هۆکارەکەی بۆچی ئەگەڕێنەو و لە ڕووی یاساییشەوە چۆن کار لەسەر وەبەرهێنەکان کراوە؟ من هەر لە سەرەتاوە باسم کرد ئێمە وەک ئەو لیژنە فەنیانەی کە سەردانێکن هەر بە خۆشمەوە کە سەردانی ئەو پرۆژانەکەین هەر یەکەیەکی نیشتەجێ بوون ئەگە قابل بەوە نەبێ کە چاک بکرێتەوە ئێمە بڕیاری ئەوادین کە بڕوخێتەوە بۆ دوای جاریکە بۆ جاری دووەم دروست بکرێتەوە بەڵام خۆ هەندێک جار درز و شتی وای تێکەوێ خۆ ئەمە ئەمە هاوینە ئەمە زستانە کشی دێ هەرێ جار هەر دروستە بێ بای ئەوەنە یان یان زەویەکە مەسەلەن هەنێ زەوی هەیە مەسەلەن ڕاستە شاخوانێ بەڵام شاخێکی کلسی پێڵێن بەپێی ئەو ئەو فحوصاتی مختبری و شتانە بای ئەوەنە تەسیراتی بێ چەند پرۆژەیەکمان هەیە کاتی خۆی بەڵێ چەند پرۆژەیەکمان هەیە کاتی خۆی مەسەلەن ئەو خزمەتگوزاریانە زوو نەگەیشتووە پێی مەسەلەن جادە و بان و ئاو و مەجاری و ئەم شتانە بۆتە هۆی ئاوی باراناو کە چۆتە ژێر ئەساسەکانەوە کە بۆتە داکەوتنی ئەو ئەو یەکانە ئەوانە قابلن بە چاکردن بەڵام ئەوەی کە قابل نەبێ بە چاکردن ئەوە حتمما ئێمە بڕیاری لەسەرەوە دین کە بڕوخێت و جاریشکە دروست بکرێت. بەڵێ بەڵام هەنێک لەو بەڵێندەرانەی کە ئیشیان لەو یەکە نیشتەجێبووانەیان کردووە وتویانە هەندێک کات کە چوین ئیشی تیا بکەین کەرەستەکانی کە لە بیناسازیەکەیا بەکار هاتوون کوالێتیەکەی هیچ باش نەبوو یانی خۆشیان نەیانتوانیوە بەو شێوەیە بەو کوالێتە نزمەی ئەو کەرەستانە ئەو کارە بکەن یانی نەیانتوانیوە ئەوە قبوڵ بکەن. من باسم کرد لەوە تۆ یەکەی نیشتەجێبوون کە باسی یەکەی ئایا ئەبێ باسی بکەین کام یەکەی نیشتەجێبوون یەکەی نیشتەجێبوون مانای هەر خۆی کولفەکەی کەمە تۆ هەچەنە کولفەکانی کە کەم بێ واتە ئەبێ بە کوالێتیی کەمتر بکرێت. ئەگەر باشە کاک عەبدولستار ئێستا ئێمە لە مەبەستی بەڕێزتان تێگەیشتن لە وەڵامەکەتا باس لەوە دەکەی ئەو یەکە نیشتەجێبوونانەی کە کولفەی کەمە ئەبێت کوالێتی ئەو کەلوپەلانەی تێیدایە خراپ بێت و هەروەها ئەمە خراپیەکەی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە تێئەگەین خراپیەکەی دەگەڕێتەوە بۆ ئەوەی کە ڕەنگە بڕی پێدان بەو بابەتە خراپ بێ یاخود بەو یەکە نیشتەجێبوونە کەمی پارەکەی بێت. ئەی هاوڵاتییەک ئەگەر پارەی کەمی پێ بێ بیەوێ یەکێکی نیشتەجێبوون بکڕێت، ئەبێ لە بەدیل یا کوالێتییەکەی بە پێی پێویست باش نەبێت؟ نا، وابزانم لە مەبەستەکەم تێنەگەیشتنی ئێوە. بەڵێ. ئێمە کە پرۆژەیەکی نیشتەجێبوون مەسەلەن بۆ cost ێکی کەم کە دروستی ئەکەین، حەتمەن جۆرە کوالێتییەکی بۆ دانین کە بەپێی ئەو پارەیە بێ کە تەرخان کراوە بۆی. مەسەلەن بۆ نمونە لە واجیهەیە لە کاشیە لە جۆری کاشیە لە لە کارەبایاتە لە لە هەموو بۆ شتەکانیان دەبێت لە کوالتیەکەی فەرقی هەبێ چونکە گە تۆ هەموو شتەکانی بە بە دەرەجەی کوالتیی بەرز دروست بکەی حتمما کولفەکەشی بەرزترێ بێ ئەو پرۆژەیە ئەو یەکەیە بەڵام تۆ ئەگە بتەوێ بە کولفەیەکی کەم و خانوویەکی کەم cost و ئەمانە دروست بکەی حەتمەن ئەبێ لەسەر ئاستی کوالتیەکەی ئەبێ مەبەستم ئەوە نییە کوالتیکی خراپ بێ بەڵام ئەبێ کوالتیەک بێ یەکسان بێ بەو بەو پارەی کە تەرخان کراوە بۆ ئەو یەکە نیشتەجێ بوونە مەبەستم لەوەیە بەڵام تۆ گە خانووێک بی لە کوالتیکی زۆر بەرزا و هەمووی مەڕمەڕ بێ و واجهەیەکی حەلانی هەبێ و حەتمەن ئەبێ کولفەیەکی بەرز بێ لە حاڵەتەیە. بەڵێ کاک عەبدولستار ئەگەر زۆر بە کورتی وەڵامی ئەم بەیتەوە لەبەرئەوەی کاتمان نەماوە هەندێک لەو هاوڵاتیانی کەوەی کە نیشتەجێبوونانیان کڕیوە لەبەر خراپی لەبەر درزبردنی دیوارەکانی یاخود لە هەر شوێنێکی ترەوە بێ لەبەر خراپی کوالەتیەکەی فرۆشتویانەتەوە بە زەرەرێکی زۆر کێ ئەتوانێت قەرەبووی ئەم زەرەرەیان بکاتەوە ئایا ئەکرێتەوە قەرەبوویان ئەکرێتەوە؟ حاڵەتی واشمان هەیە هاوڵاتی کە فرۆشتوێتیەوە بە پارەیەکی کەمتر، بەڵام ئەو حاڵەتانە لەبەرئەوەی ئەو پرۆژانە دواکەوتوونە. لەبەر دواکەوتنیان ئەو هاوڵاتیەش چەند ساڵێکە چاوەڕێی کردووە ئیتر چیتر تەحەمولی نەماوە و ناچار بووە کە بە کولفەیەکی کەم بیفرۆشێتەوە. حاڵەتێکی واشمان هەیە، بێگومان ئەو حاڵەتانە هەر دروست دەبێ، بەڵام کێشەکە زیاتر لەوەیە کە کە پرۆژەکان دواکەوتوونە. بەڵێ. و هەمووشی ئەگەڕێتەوە بۆ ئەسبابی خۆی. یەکەم شت کە ئەو پرۆژانە کە دراوە بە وەبەرهێنەر، ئیحتیمالە ئەو وەبەرهێنەرە بۆ کاتی خۆی وەبەرهێنەرێکی ڕاستەقینە نەبووبێ. ڕاسمالێکی وا بەدەستیەوە نەبووێ کە بتوانێ پرۆژەکە 100% ئەنجام بدا و لە کاتی خۆیا. یان. چەند پرۆژەیەکی نیشتەجێبوونمان هەیە ئەمە لە 2015 وە تا ئێستا هەوڵی ئەوە دەین کە خزمەتگوزاریەکانی پێ بگەینین لە ئاوە لە کارەبایە لە ئاوەڕۆیە ئەم شتانەیە تا ئێستا نەمانتوانیوە کولفەیەکی بۆ تەرخانکەین لەبەروی حکوومەتی مەرکەزیش عەجزێکی مالی بۆ دروست بووە کە نەیتوانێت پرۆژەکان وە خۆی دامێکی گەورەی بکە بەڵام خۆشبەختانە لەم ماوەیە ئیدارەی محافظە کە زۆرمان لێکردوون 5 ملیاران تەرخان کردو مەسەلەن بۆ شوێنێک کە کە حەولی شۆرایی پێڵین ئەمە کە بریتین لە 13 پرۆژەی نیشتەجێ بوون 5 ملیاران تەرخان کردو بۆ ئاوەڕۆ پێنجی کەشیان ئامادە کردو بۆ ئاوەکە و بۆ کارەبا بۆ ئەم شتانەش یانی step by step بۆی بتوانین خزمەتگوزاری بگەینە ئەو پرۆژانە بۆی بتوانین ئەحیای کەینەوە ئەو پرۆژانە چیتر دوانەکەون و لە کاتی خۆیان تەواوی کەین و هەوڵەکانی خۆشمان چڕ کردوێتەوە چ لژنە فەنیەکان چ خۆم و ئەمانە بەڕاستی ئیجرائاتێکی زۆر قاسیشەکەین لەگەڵ ئەوە بەرهێنەرانەیە ئەگەر تەقسیر لە ئێمە بێ ئێمە هەوڵەکەین تەقسیرەکانی خۆمان چارەسەر بکەین یان وەک حکوم ئەگەر تەقسیر لەوانیش بێ وەڵی محاسبەیەکی تونیانەکەین دڵنیابن. بەڵێ زۆر سپاس بۆ عەبدولستار عوسمان بەڕێوبەری دەستەی وەبەرهێنانی کەرکوک سپاس بۆ ڕوونکردنەوەکانت.